قوربانت بم خوایە گیان چەنێ بە ڕەحم و میهرەبانی ڕۆحمان لە پێناو تۆدا هەموو کاتێ دەخەینە ناڕەحەتیەوە چونکە تۆ باشترین زاتێکی کە شایستە ئێوە بی خۆشمان بوێت خوایە گیان ئەوەندە بە ڕەحمی بەرامبەر بە ئێمە ئەگەر غەڵەتیش بکەین هەر لێمان خۆشەبی ئەگەر زمانیشمان بێت بە یەکا هەر لێمان خۆشەبی ئەگەر چاوەکانمان فرمێسکی پیا بێتە خوارەوە لە ئاگری دۆزەخ دەمان پارێزی وەکو پاشاکان و دەسەڵاتدارەکانی دنیا نیت کاتێک کە تۆ غەڵەتێ بکەی حەیات بەرون پێت پێ بکەنن. پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم خوای گەورە زۆری پێ خۆشە عەبدەکەی تۆبە بکات بگەڕێتەوە بۆ لای خوا هەروەکو چۆن کەسێک لە ئێوە ئەگەر بڕاتە سەحرایەکی دوور و درێژ وڵاخێکی پێ بێ حشترێکی پێ بێ خواردن و جل و بەرگ و هەرچی پێداویستی سەفەر هەیە لەبان پشتی وشترەکەیە لە بن دارێکا ئیسراحەتێ دەکات تەماشا ئەکا و خەبەری ئەبێتەوە تەماشا ئەکا وشترەکە بە هەموو ئەشیاکان و بە هەموو خواردن و خواردنەوەکەوە بزر بوو نەماوە هەرچەنێ دەگەڕێ نایدۆزێتەوە نەماوە پێغەمبەری خوا فەرموێ صلی الله علیه وسلم بێ ئومێد دەبێ لە ژیان تاو ئەڵێ لە برسا دەمرم لە تیونا کوێر دەبم دەخنکێم ئەمەندە بێ تاقەتە بێ خۆی تەسلیمی مردن ئەکا و پاڵ ئەکەوێ لە بن دارەکا دووبارە کاتێک کە چاو ئەکاتۆ تەماشاکە وشترەکە بە دیار سەری وەیە بە هەموو ئەشیاکانەوە ئەوەندە دڵخۆشە بێ چەنە دڵخۆشە بێ لە مردن ڕزگاری بوو دەخوای گەوەش لەوە زیاتر پێی خۆشە عەبدەکەی تۆبە بکات هەتا پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەو عەبدە لە خۆشیە کە حوشترەکەی ئەبینێت بە بارەکەوە غەڵەت ئەکات لە جیاتی ئەوەی بڵێ خوایە گیان تۆ پەروەردگاری منی من عەبدی تۆم ئەڵێ خوایە تۆ عەبدی منی من پەروەردگاری تۆم لێی تێکەچێ بەڵام هەر خوا لێی خۆشە بێ چونکە تۆبەی ڕاستەقینەی کردووە ئەوەندە خوا پێی خۆشە ئەگەر بە غەڵەتیشەوە داوای لێخۆشبوون لە خوا بکەی بە غەڵەت ئەنقەست نا لێت تێک بچێ هەر خوای گەورە خۆشتی دەوێ هەر لێت خۆشە بێ بەڵام دەسەڵاتدارەکانی دنیا ئەگەر گاڵتە گاڵتەت پێ ئەکەن غەڵەتێ بکەی شتێکی وا بکەی لەوانەیە بێتە نوقتەیەک بە ناوچاوانتەوە ئەها تەماشاکە خوا چەنێ بە ڕەحمە چەنێ سەخیە چەنێ گەورەیە بۆیە شایستەی پەرستنە بۆیە هیچ کاتێک ئیحراج نابی شەرمەزار نابی لە خزمەتی خوای گەورەدا هەرچەنێ غەڵەت بکەیت هەرچەنێ بگریت هەرچەنێ خۆت بشکێنیتەوە زیاتر بەڕێز ئەبی بەڵام لای دەسەڵاتدارێکا زیاتر خۆت بشکێنیتەوە زیاتر تۆ بە ماساوچی لە قەڵەم دەدات بە پێچەوانەی خوای گەورەوە.